واللە خەڵک هاتۆتە داوای خوشکم 4 ساڵ وەستام، دە ئێستا باشترین پیاوم. بۆیە رسول الله صلی الله علیه وسلم فەرمووی چی؟ اذا اتاکم من ترضون دینه وخلقه، ئەوە پیاوی قەوامە، فزوجوه. ڕیوایەتێکی ترا فەرمێ اذا خطب الیکم من ترضون دینه وخلقه، ئەگەر یەکێک هاتە داوای کچەکەتان، ئێوە چی؟ دوای بەدواداچوونێکی ورد تەواو، بەدواداچوونێکی تەواو ورد، ئەو وەختە بۆتان دەرکەوت تەڕضەون، یەعنی ئیتر ڕازی ئەبن، ئەگەن بەو قەناعەتە کە ئەمە لەو پەڕی دینە و لەو پەڕی ئەخلاقە، ئەفەرمی ئەنجا فەزەویجو. پێش دین و ئەخلاقەکە نەکەی بیەیتێ، فیتنە و فەساد ئەکەوێتە ناو ئەو زەواجەوە. نەکەی پێش دین و ئەخلاقەکە بیەیتێ. پیاو کە دینی نەبوو کچە دایە ضایعی ئەکا، هەرچی بێ شەرعیە لێی قبوڵەکا، ئەبێتە دایکێک کە شەیتان ئەیەوێ، نابێتە ئەو دایکەی کە بەهەشت لای پێیەتی نەک لە ژێر پێیەتی. وەکو چۆن بە فەرموودەکە فەرمێ الزم رجلیها فثمة الجنە، بڕۆ لای پێکانی دایکت بکەوە بەهەشت لەوێ. نا، هەموو دایکێ و فەرموودە نایگرێتەوە، ئەو دایکە ئەیگرێتەوە کە بە مەعنای کەلیمە لە ئیسلاما دایکە، ئەو دایکە کە ئەڵڵا ئەیەوێ نەک ئەو دایکەی کە شەیتان ئەیەوێ. بۆیە ئاگادار بە، تۆ عەبدی ئەڕەحمانی، عەبدەیەکی ئەڕەحمان بێنە، تۆ ئەمەی ئەڕەحمانی، شوو بە عەبدێکی ئەڕەحمان بکە، نەکەی خۆت خەسارکەی و نەکەی کچەکەش خەسارکەی. لەوانەیە ئێستا هەندێک بڵێن من ژنم هێناوە، یا بڵێن من شووم کردووە. ئەم پێوەرانە بۆ بزانم؟ بیزانە بۆ کچەکەت، بیزانە بۆ کوڕەکەت، بیزانە بۆ ژنەکەت، خۆو تیایا دروستی کە کە ئێستا ژنتە، بیزانە بۆ مێردەکەت، خۆو تیایا دروستی کە کە ئێستا مێردە. بۆیە ئەبێ بیزانی ئەگەر بێت و لە کۆتایی تەمەنیشتا بی، چونکە جاری وا هەیە بە کەلیمەیەک ئەبیتە سەبەبی دروستکردنی خانەوادەیەکی ئەو پەڕی شەرعی و بە کەلیمەیەک ئەبیتە دروستکردنی خانەوادەیەکی ئەو پەڕی بێ شەرعی. ئەڵێ بیە قەیچێکە گەنجە با ئەوەشی کردبێ، نا نایەم حەتا لە دین و ئەخلاقی ڕازی نەبم، چۆن ئەیەم؟ هیچ کچێکم خەسار ناکەم، خۆ لێم زیانیە، ئەمانەتی ئەڵڵایە لەلام. ئەگەر من بە دین و ئەخلاق گەورەم کردووە بیگەیەنمە ماڵەکەی خۆشی، لەگەڵ رسول اللە بم لە بەهەشتا. بۆ ئەو فەضلە لە دەست مەم؟ رسول اللە صلی اللە علیه و سلم خۆی وا فەرموو من عالی جاریتین حتی یبلغا كنت وهو كهاتين في الجنة. ئەوەی دوو ئافرەت، دوو کچ، خوشکینی، کچی خۆیەتی، برازایەتی، خوشکەزایەتی، کورە قوتابیەتی لە جێگایەکا، سەرپەرشتی بکا لە ڕووی مادی و مەعنەویەوە، چونکە عالەش بەو مەعنایە دێ، لە ڕووی مادی و مەعنەویەوە سەرپەرشتیان بکا، ئەخلاق و دین و نەفەقەیان بکێشێ، ئەفەرمێ من و ئەو لە بەهەشتا ئاواین. تەماشا کە رسول اللە صلی اللە علیه وسلم چۆن کۆمەڵگا بنیاتەنێ لە ڕێی ئافرەتەوە. ئەگەر بێت و 1000 ماڵ یەکی دوو ئافرەتی وا پەروەردە بکەن، ئەوە 2000 ماڵ ئاوەدان بووە بە دایکێکی بە مەعنای کەلیمە دایک، بە دایکێک کە ئەڵڵا بیەوێ جل جلاله. بە بەعسەوە ئێگەر بێت و 1 ملیۆن ماڵ، باشە، کچەکانیان لەسەر مۆبایل و ئایپاد و ئینتەرنێت و لەسەر هەڵقە و فلیم و گۆرانی پەروەردە بکەن، ئەوە 1 ملیۆن ماڵیان کاول کرد. باشە، ئەوە 1 ملیۆن ماڵیان کاول کرد، کردیان بە ماڵانێک کە شەیاطین تیایا پەروەردە بێ. بۆیە ئاگاداری خۆت بە. پەروەردەکردنی کچ ئەساسە لە دروستکردنی کۆمەڵگایە، رسول اللە صلی اللە علیە وسلم بۆیە وا ئەفەرمێ لەو فەرموودەیە، بۆیە ئەو هەموو ئەجرەشی لەسەر دانێ. با ئەو پیاوە بی کە لەگەڵ رسول اللە بی، چی حەز ناکەی لەگەڵ ئەو بی؟ ها حەزەکەی لەگەڵ یاریزان و ئەکتەر و گۆرانی بێژ و ئەم بابەتانە بی؟ لە قیامەتا ئیخوان لە جەهەنەمە. گەر بێ ئیمان بن لە جەهەنەمان یا بۆ هەتا هەتایی یاخود بەقەدەر تاوانەکەیان سزا خۆن. حەزەکەی لەگەڵ ئەوان بی؟ قوڕبەسەر ئەوەی منداڵەکانی بەو شێوە پەروەردەکا، بە تایبەت کچەکانی، چونکە کاول کردنی خانەوادەکانە ئەوە لە مناڵیەوە کە تۆ دایانەی لە باوەشتا و لەگەڵ شیرەکەیا هەڵقە ئەکەی بەناو گوێیا و بەناو چاوەکانیا کە بەو دوانە شت وەرەگرێ، دواتر باسیەکەی. بۆیە اذا اتاکم من ترضون دینه وخلقه، ئەبێ بەدواداچوون بکەی، ئەبێ بەدواداچوون بکەی، با ساڵێ بگەڕێی بەدوای ئەخلاقی و دینیەوە. واللە خەڵک هاتۆتە داوای خوشکم 4 ساڵ وەستام، دە ئێستا باشترین پیاوم. ئەبێ ئاگادار بی لەوانە برا، نابێ هەر ئاوا یەکسەر بڵێ ها بیبە لەبەرەوەی پارەی هەیە، ها بیبە لەبەرەوەی شەهادەی هەیە، ها بیبە لەبەرەوەی دەسەڵاتی هەیە. ئاواش کچەی بەشوو. حەدیثەکە وات پێ ئەڵێ اذا اتاکم من ترضون شهادته وجماله و دەسەڵاته، وا ئەڵێ حەدیثەکە، ئەڵێ دین و ئەخلاق. ئەوەی دین و ئەخلاقی ئەو باوکە، ئەوە پیاوی پیاوانەیە، ئەوە قەوامە کچەکە بەوە بە. اذا اتاکم من ترضون دینه وخلقه فزوجوه، دوای ئەمرەکە ئەو پیاوە دەستکەو واجبە بیدەی، ئەو پیاوە دەستکەو دین و ئەخلاقی هەیە، دوای بەدواداچوون واجبە لەسەرە بیدەی، نەیدەی گوناحبارە بی، تاوانباری. واللهی ئیمامی مالیک ئەفەرمێ عەزڵی کردووە نوێژ لە پشتیەوە دروست نییە گەر ئیمام بێ. ئیمامی مزگەوت بێ فەرمی عەزڵی کردوە نوێژ لە پشتیەوە دروست نیە باشە چونکە دین و ئەخلاقی هەیە بێ بیری بۆیە ئاگاداری خۆت بە ئەو پیاوە پیاوانەیە هاتە داوای کچەکەت تۆ بە خەزێنەی بزانە بە کەنزی بزانە بە ئاڵتونی بزانە ئەمە ئەبێتە هۆی ئەوەی کە ولد صالح پەیا بێ کە دوعاکەی تۆش بگرێتەوە ئەمە ئەبێتە صدقە الجاریە بۆ تۆش نەک ڕەفزی کەیتەوە لەبەرئەوەی پارەی نیە جوانی نیە شەهادەی نیە چەند کەس لەبەرئەوانە ڕەفز کراوەتەوە باسمان کردوە لە کاتی ترا ناچمە سەری بەڵام دراوە بە نامەردێک و دوایی خەسار بووە دوایی ئاهی هەڵکێشاوە بۆیان بەو بۆ نەمدا بەو باشە ئەفەرمێ الا تفعلوه ئەگەر ئەو پێوەرە بشکێنن یا حیساب بۆ پێوەرە نەکەن چی ڕووەدا لەسەر زەویە بڕۆ لە مەحکەمەکان بیبینە چی ڕوویدا ئەو هەموو تەلاقە ئەو هەموو خیانەت زەوجیە بڕۆ بینە لە مەحکەمەکان ئەوە فیتنە و فەسادەکەی بڕۆ ئەو هەموو مناڵە بێ پەروەردەیە کە هەڵدراوەتە ناو کۆمەڵگا ئەو هەموو منداڵە سەقەتە بڕۆ ئەوە دروستە بێ کە تۆ ئەگەر بتەوێ مناڵە کەشێ باش بێ ناتوانانی ڕایگری لە ناویانە باش بێ ئەچێتەوە دەرەوە لەگەڵ ئەوان جوێنەکانیان فێرە بێ ڕەفتارەکانیان فێرە بێ ئەوە سەبەبەکەیەتی. ئەوە هۆکارەکەیەتی ها رسول اللە صلی اللە علیه وسلم ئەیەوێت چۆن کۆمەڵگا بنیات بنێ ئوممەت بنیات بنێ ئا بەو شێوە بەو فەرموودانە یەکی دێڕێکە یەکی یەک دێڕە ئەگەر بێت و هەرچی دەروونزانی عالەمە هەرچی پسپۆری کۆمەڵایەتیە تەربەویە کۆبێتەوە ناتوانن بە سەدان کتێب ئەو دوو دێڕەی رسول اللە صلی اللە علیه وسلم بە تۆ بگەیەنن کە چەند جوانە چێتە مێشکت. دەی نایدەی عاقیبەتەکەی ئەوەیە فیتنە و فەساد. ئەی گەر بیدەی عاقیبەتەکەی چییە؟ پارێزراوی لە فیتنە و فەساد، خۆ قازانجەکەی، خۆ ئیسفادەکەی، خۆت سوود دەبینی. بۆیە ئاگادار بە، قەوامێک هەڵبژێرە لە دین و ئەخلاقی ڕازی بە بۆ کچەکەت، بۆ کچەزاکەت، بۆ خوشکەکەت، بۆ هەر کەسێکت، تەنانەت دایکیشت دەیەوێت شوو بکاتەوە با قەوام بێ، ئەگەر باوکە مردووە یاخود ئەگەر تەڵاقی وەرگرتووە. بیدە بە قەوامێ. ڕازی مەبە بە ناقەوامێک بێتە داوای کە ناپیاوێکە.